کەوم و دیەو هەڵەسمەوە بە کارتە پارچە سۆندەی ئەگرمە دەستم ئەگەر پێش خۆم بدیم یا مناڵێ دەستم بگرێ یا نەیگرێ. سەعید پیاوێکی نابینایە و ماوەی دە ساڵە دانیشتووی گەڕەکی باروتخانەیە لە کەرکووک، بەهۆی خراپی خزمەتگوزارییەکانی گەڕەکەکەیان چەند جارێک کەوتۆتە ناو چاڵی شەقامەکانەوە. من لەمە خراپتر ئەبێ معناتمان زۆر زۆر خراپە چۆن لەبەر بێ ئاوی لەبەر بێ خەدەمات نەجادە هەیە نە شار هەیە قوڕ و قوڕاو لە قوڕ و قوڕاو زیاتر نی ئەمەمانیان بۆ بکرایە مەجاری و هین ئەوە ئێسان باشتر بوو نەجاتمان بوو لەم کێشەیە. نزیکەی چوار ساڵە ئەم شارە پارێزگارێکی بە وەکالەت بەڕێوەی دەبات، وەک بەشێکیش لە گەڕەکە کوردنشینەکان باسی لێوە دەکەن بە تەواوی پەراوێز خراون و هیچ پڕۆژەیەکی خزمەتگوزارییان بۆ ناکرێت. ئەوە بریارێک لە وەزارەتی بەلەدیات و مالیە هات ئەلێ ئەو گەڕەکانەی لە زمنی تەسمیم و تەجاوزن نابێ خزمەتگوزاری بۆ بکرێ هەر بەرەوبەرێ ئەو شتە بکا خۆی پارەکە تەزمینەکە فە ئەوە پەرلەمانکارەکان ئەوایە هەوڵ بدەن هەوڵیانش دا بەڵام ئەوە بەس بۆ کەرکک نەبوو بۆ زۆربەی عێراق بوو ئەوان ئەیانەوێ بۆی تەشجیعی تەجاوزات نەکەن خزمەتگوزاری بەنە ئەو گەڕەکانی کە گەڕەکی ڕەسمین. ئەو گەڕەکانەی لە خزمەتگوزاری بێبەشکراون بریتین لە گەڕەکی کوردستان و پەنجا عەلی و باروتخانە، دانیشتوانەکەی بەدەست نەبوونی پڕۆژەی سەرەتاییەوە دەناڵێنن کە سەرجەمیان کوردنشینن. سۆران محەمەد، ئێن ئاڕ تی، کەرکوک.